راگەیاندراوێک لە ئەنجومەنی یاسای شێرێمی کوردستانەوە. دامەزراوەکانی ئەنجومەنی یاسای شێرێمی کوردستان 393 کەس بە تۆمەتی کڕین و فرۆشتنی مادە وەژبەرەکان و 598 کەس بە تۆمەتی بەکارهێنانی مادە وەژبەرەکان دەستگیر دەکەن و دەست بەسەر زیاتر لە 1645 کیلۆگرام حەبوو مادەی وەژبەر و 2184 شیتحەبی وەژبەردا دەگرن. لە هەوڵە بەردەوامەکانی ئەنجومەنی یاسای شێرێمی کوردستان لە پێناو سەقامگیری کۆمەڵایەتی و بەرەنگاربوونەوەی مادە وەژبەرەکان و بنیاددانی کۆمەڵگەیەکی تەندروست لە ڕێکەوتی 24 ئایاری 2023 تا 22 تشرین 1/2023 لەلایەن بەڕێوەبەرایەتی نەهێشتنی مادە وەژبەرەکانی سەر بە بەڕێوەبەرایەتی گشتی ئاساییش بە هاوکاری و هەماهەنگی بەڕێوەبەرایەتیەکانی تر توانرا 598 کەس بە تۆمەتی بەکارهێنانی مادە وەژبەرەکان و 393 کەس بە تۆمەتی کڕین و فرۆشتنی مادە وەژبەرەکان دەستگیر بکرێن. هاوکار دەست بگرن بەسەر زیاتر لە 1645 کیلۆگرام حەبوو مادەی وەژبەر کە پێکهاتوون لە 116 کیلۆ 271 گرام کریستال، 128 کیلۆ 761 گرام هێرۆین، 62 کیلۆگرام تریاک، 32 کیلۆ 969 گرام حەشیش، 7 کیلۆ 218 گرام ماریجوانا، 14 گرام کۆکاین، 680 کیلۆ 312 گرام حەبی وەژبەر لە جۆری لەگزس، 670 کیلۆ 540 گرام حەبی وەژبەر لە جۆری کاپتاگۆن، 1071 شیت حەبی وەژبەر لە جۆری ترامادۆڵ، 1113 شیت حەبی وەژبەر لە جۆری میتادۆن. سەرجەم تۆمەتبارانی دەستگیرکراو پەڕاوی لێکۆڵینەوەیان بۆ کراوەتەوە و ڕەوانەی بەردەم دادوەرکراون. دەستگیرا بەسەر 128 کیلۆ 761 گرام مادەی هۆشبەر لە جۆری هێرۆین و 116 کیلۆ 271 گرام مادەی هۆشبەر لە جۆری کریستال، 14 گرام مادەی هۆشبەر لە جۆری کۆکاین و 62 کیلۆگرام مادەی هۆشبەر لە جۆری تریاک و 7 کیلۆ 218 گرام مادەی هۆشبەر لە جۆری ماریجوانا و 32 کیلو 969 گرام ماده هوشبر لزوری حشیش و هر واقع 680 کیلو 312 گرام حبی هوشبر لزوری لگزیز، 670 کیلو 540 گرام حبی هوشبر لزوری کپتاگون و 1071 شید حبی هوشبر لزوری ترامادول و هر واقع 1113 شیت حبی هۆشبەر لە جۆری میتادۆن. داواکارین لە وڵاتیان خۆیان بەدوور بگرن لە بەکارهێنانی ئەم جۆرە مادانە و هاوکار و هەماهەنگی دەستگامنیەکان بکەن لە هەر زانیارێک لەبارەی بازرگانی کردن و بەکارهێنانی مادە وەژبەرەکان.